لە سای دۆستەکانم زۆرم دی تاڵی سوێری، نەفرەت لە دۆستی نامەرد حاشا لە خێر و بێری. ئەگەر دۆستی خۆت نەبی دوژمن قەت پێت ناوێری، بەخوای هەر دۆستی خۆتە دەتبا بەرەو هەڵدێری. چاوەڕوانی مردنتە مانگ و ڕۆژی دەژمێری، پشت بە خودای ببەستە خۆت بە هیچ کەس نەسپێری. کامەی دۆستی ژیانیتە ئەو بۆ مەرگ دەتنێری، با نامەردان بزانن هەر دەنگیان لێ لە تێری. وەڕینی سەگ و چەقەڵ نابن بەر نەڕەی شێری، لە گەنجی چی بچێنن دەیدوورن بە جوامێری. مەحاڵە ئینسانی مەرد ژیانی خۆش ڕابوێری، بۆ هەندرێ ناکۆی هەر بژی بە چاو تێری. کاک بەیاتی ڕایەی ئیشەڵڵا ئاخیر خێری، حەمەی عازی عەزیزی بەیات لە بۆی دەنێری. بەڵێنی عازی جەلال یەکەم مەردی هەولێری، بۆ عەردە بەریتانی ئیشەڵڵا ئاخیر خێری، ئیشەڵڵا ئاخیر خێری. لا هەقم مەگرە بەیان هاوڕێم پێشی شەڕابە، نازانم ڕوو لە شێکەم تووشم هاتیە کابە. ژیان لەو کوردستانێ هەر غەم و هەر عەزابە، هەرچی هەڵدەستێتەوە خۆی دەکا بە عەسابە. دەتکوژن و دەتبڕن شێ لە سەرت بە جوابە، ژیان لێرە ئەوهایە ئاگادار بە وریابە. لە باب سیقەی بە کوڕیا لە کوڕ ئاگای لە بابە، لە دەست زەمانەی ئەوڕۆ هەمووی بووینە لەعابە. ئاشا لە برای دەر و هەرچی دۆست و ئەحبابە، تا ئەو کاتەی دەتوانی دوور لە دۆست و ئاشنابە. پشت بە هیچ کەس مەبەستە هەر خۆت بە و بە تەنیابە، پایەدار بێ کاک بەیان ئەوڕۆ بۆ خۆت ئاغابە. حەمەی عازی عەزیزی هەر چۆن بڵێم عیسابە، بۆ هەردەم بەریتانی بۆ من دۆست و ئەحبابە. بەڵێنی عازی جەلال هەتا ماوی هەروابە، بۆ هەندرێ ناکۆیی زۆر لە سارم بەجوابە. کاک ئاکۆ چەمچەماڵی مەردن ئەو بەرە بابە، بۆ ئارش چەمچەماڵیا نووسیتم لەو کتابە. ئەو ئارشەم خۆشەوێ لەو ڕۆوە باش دڵنیابە. دڵتەنگ و پەرێشانم کەس وەک من تەنیا نییە، ئەو دنیایم لەبەر چاو سەحرا و چۆڵەوانییە. شیوەن و گریانی من هەروا لە خۆڕانیە، لەم ژینە پڕ مەینەتێک دڵی من قوربانیە. بۆیە عەز دەکەم بمرم چاوم لە دنیا نییە، دنیا پڕ بێ وەفایە هیچ کەس بە وەفا نییە. خەڵکی دەورانی ئێستا لەگەڵ یەک تەبانیە، لام وایە ئەو دنیایە هیچ کەسی تێدا نییە. کەس تێناگا لە دەردم دڵی من زیندانیە، بەشی منێکی دامە تەنیا چاوەڕوانیە. حەز دەکەم نەجاتم بی بمرم بەو ئاسانیە، ڕقم لەو زەمانەیە پڕی بێ ویژدانیە. بۆ هەندرێن ئاکۆی بۆ تۆ ئەو گۆرانیە، سەبارەت بەو بەیاتەی ئاوەدان بێڕانیە. بەڵێنی عازی جەلال ماشەڵا لەو جوانیە، سڵاو لە کاکە عەردە و هەرچی بەریتانیە. حەمەی عازی عەزیزی هەر دەڵێی ئیسپانیە، بۆ ئاکۆ چەمچەماڵی ماشەڵا لەو جوانیە. کێ دەڵێ کاکە ئارش سوڵتان و پاشانیە، بۆ ئارش چەمچەماڵی. بە خوێن و ڕۆح و گیانم پێشمەرگەی کوردستانم، کوردم و کوردستانیم بەمان و بەعلەمانم، بۆ خاک و بۆ وڵاتم سەژی دەکەم لە شانم، هەتا ئەو کاتەی نەمرم لانادەم لە پەیمانم، بە هەموو دنیای نادەم بەهەشتە نیشتیمانم، پێشمەرگەی ئەو خاکەیمە تا ئەو کاتەی بتوانم، لە پێناو ئازادیە خەبات و تێکۆشانم، تەنیا لەبەروەی کوردم، کوردم و کورد زمانم، تورک و عەرەب و فارس بووینە دوژمنی ژیانم، بۆ کاک بەیاز ڕانیەی. ئەو شۆلەنگۆ میوانم هەندرێنی ئاکۆی دۆستی بەدڵ و بەژیانم بۆ هانا بەریتانی لێک دەدەم بەندەکانم دۆستی سەردار بابۆڵێ بە شەرەف و ویزدانم بەڵێنی عازیزەلات لەو ئەردەیەی دەڕوانم بۆ ئەردە بەریتانی بۆ خۆی نادانی شانم ئەمەی عازی عەزیزی دەیڵێم مەتا دەتوانم بۆ ئاکۆ چەمچەماڵی دەیڵێم مەتا دەتوانم کاک ئارش چەمچەماڵی هەر ئەتۆی پشتیوانم بۆ ئارش چەمچەماڵیم لە مێژە چاوەڕوانم. سەرمای زستان تەواو بوو هاتەوە وەرزی بەهار بەهار چەندە بێنازن غەمبارن دەشت و کۆسار سەما ناکەن وەک جاران بولبول و گوڵ و گوڵزار لە قاسبە قاسبەی کەودێ لە هاژەی کانی و ڕووبار چەند بێ ناز و ڕەنگ زەردن گەڵای گوڵ و گەڵای دار غەمباریان پێوە دیارە بولبول و عاشق و دڵدار بەهارێکی غەمبارە دیارە بە ڕەنگ و ڕوخسار هندرێن یا کۆی بە دوور بێ لە چاو زار لەگەڵ بەیاد ڕەنگی قەتی نەبینم غەمبار بژی شاریا کۆی ناوەکەی دەکەم تۆمار لەگەڵ ئاسۆ کۆی پایەدار بن پایەدار هەردووشیانم خۆش دەوێ سوێندم بە سەیدی نازدار حەمەی عازی عەزیزی خودای بێتن ئاگادار بۆ هەردە بەریتانیا بە تۆ دەکەم ئیفتیخار بەڵێنی عازی زەلال هەر پایەدار بی سەردار هەر پایەدار بی سەردار.